بەڵێ بەختیار، سڵاو لە تۆ و لە بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێتن. دیارە من ئێستا لە ناحیەی سیدەکای سەر بە قەزای سۆرانم. دیارە تیمەکانی کۆمەڵی ئیسلامی لەو دەڤەرەش بەردەوامن لەسەر بانگەشەکردن بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی و لافیتە و پۆستەر و پۆستەری کاندیدەکان هەڵەواسن لەو ناوچەیە. دیارە گەرموگوڕن لە کارەکانیاندا، گەرچی لە ئێستادا کەش و هەوا باراناویە و بارانێکی باشە بارێ، بەڵام ئەمە وای نەکردووە تیمەکانی لیستی 104 کۆمەڵی ئیسلامی لە ناحیەی سیدەکان بوەستن. دیارە تیمەکان بەسەر چەند ناوچەیەک دابەش بوون. من ئێستا لە لای یەکێک لەو تیمانەم کەوا بانگەشە بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامیەکەن. تیمەکانی تر لە ناو بازاڕ خەریکی بڵاوکردنەوەی بزنس کارتی کاندیدەکانی کۆمەڵی ئیسلامین و هەروەها هەر ئەمڕۆش لە چەند شوێنێکی تر وەکو ناحیەی وەرتێ و قەسرێ تیمەکانی لیستی 104 کۆمەڵی ئیسلامی بانگەشە بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی ئەکەن. من بۆ زانیاری زیاتر لەسەر کارەکانیان ئەچمە لای تیمەکانمان زیاتر قسە لەگەڵ ئەوان ئەکەم. بەڵێ مامۆستا سڵاوت لێبێتن ئەگەرچی لە ئێستادا کەش و هەوا باراناویە بەڵام ئێوە گەرم و گوڕن لەسەر کارەکانتان، کارەکانتان چۆن بەڕێوەچێت؟ سەرەتا بە ناوی خودا سڵاو لە ئێوە و لە کەناڵی پەیامیش دەستخۆشی لێوە ئەکەین. وەڵا الحمدللە لە خوا بەزادێ بی کەش و هەوا بارانە ئیدی بەڕاستی ئێمە ئەبینن کە لە دەڤەری برادۆست ناوچەی سیدەکان ناحیە سیدەکان لێبڕاوانە ماندوونەناسانە دەستمان کردوە بە هەڵمەتی بانگەشە و سەرخستنی بانگەشەی لیستی 104 کۆمەڵی ئیسلامی و دەستخۆشی لە هاوڵاتیانیش ئەکەین بەڕاستی بە پێشوازیەکی گەرمەوە پێشوازیمان لێ ئەکەن و دوکاندارەکان و هەروەها لە کوچە و کۆڵانەکان ئەبینن ئێمە بەردەوامین بۆ سەرخستنی ئەم لستە و داوا لە جەماوەری خۆشەویستی سیدەکان ئەکەین کە دەنگمان پێ بدەن ئەم لستە سەربێخن بۆ ئەوەی بتوانین داکۆکی کاریان بین و پشتگیریان لێ بکەین بەڕاستی لەو هەموو زوڵم و ستەمەی کە لە ناوچەی سیدەکان ئەکرێ ئیدی کە جەنابتان ئەبینن لە ماوەی ڕابردوودا چەندین جار هێرشی تۆپ و و فڕۆکەی تورکیا بۆ سەر ئەم ناوچەیە کراوە بە بەردەوامی قەسف ئەکرێ و چ جای ئەوەی کە بەزاندنی خاکی هەرێمی کوردستان بە چەند کیلۆمەترێک هاتنوە ناوی بۆ ئەوەی ئێمە بتوانین داکۆکی کاری سەرسەخت بین لە پەرلەمانی عێراق بە نوێنەرەکانمان داکۆکی لەم مافی ئەم خەڵکە بکەن و هەروەها ئەم ناوچانە بگێڕێنەوە سەر هەرێمی کوردستان کە تورکیا داگیری کردون و دەستی بەسەردا گرتوونە داوا ئەکەین دەنگمان پێ بدەن بە لیستی 104 و کاندیدانی کۆمەڵی ئیسلامی. بەڵێ زۆر سوپاس مامۆستا. بەڵێ کاک بەختیار من ئەچمە لای یەکێکی تر لە ئەندامەکانی تیمی بانگەشە لە سیدەکان. کاک شوان سڵاوت لێبێتن. کارەکانتان چۆن بەڕێوەچن؟ پێشوازی هاوڵاتیان چۆنە لە تیمەکانی بانگەشە لە دەڤەری برادۆست؟ بەڵێ بەناوی خوای بەخشندە و میرەبان سڵاو لە ئێوە و سڵاو لە کەناڵی ئاسمانی پەیام و بینەر و بیسەران سڵاو لە هەموو دڵسۆزان و سەرخەرانی لیستی سەوتساری کۆمەڵی ئیسلامی کوردستان ئەمڕۆ وەکو تیمەکانی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە کەشێکی خۆشی باراناوی بە گوڕتینێکی زۆرەوە هاتوین بۆ ناوچەی ناحیەی سیدەکان و دەڤەری برادۆست لەم ناوچەیە بە دوو شێواز ئێمە بانگەشە بۆ لیستی سەوچارەکەین چ بە هەڵواسینی لۆگۆ لۆگۆ ئاڵاکانی لیستی 104 و و هەروەها بڵاوکردنەوەی پۆستەرات و وێنەکانی کاندیداتمان لەناو بازار کە بەسەر دوو تیمدا دابەش بووین سوپاس بۆخوا ئیشەکانمان باشە ڕوا لێرە بەڕێوە و خەڵک پێشوازیەکی باشمان لێکا و بەهۆی ئەو هەڵوێستە جوامێر و مردانەی کە بە تایبەت لە سنووری ناوچەی برادۆست کە هێزەکانی تورکیا ئەو ناوچەیە تۆبارانەکەن و سنووری خاچ کوردستانە بزێنن کۆمەڵی ئیسلامی هەڵوێستێکی جوامێرانەی نواندووە و ئیدانەی ئەو ئەو بەزاندنی کردووە لە کاتێکدا خەڵکانێک تر بێدەنگ بوون لەسەر ئەم هەڵوێستانە. بەڵێ زۆر سپاس. بەڵێ کاک بەختیار من ئەگەڕێمەوە لای تۆ دیارە ئەوەی زیاتر تیمی بانگەشەی لیستی 104 کۆمەڵی ئیسلامی تاکیدی لەکەنەوە کەوا هاوڵاتیانی دەڤەری برادۆست دەنگ بە کاندیدەکانی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان بدەن بۆ ئەوی بتوانن لە پەرلەمانی کوردستان کار لەسەر ئەوە بکەن کەوا جارێکتر سەروەری بۆ ناوچەکە بگێڕنەوە و دژی ئەوە بوەستنەوە کەوا ناوچەکانیان تۆپباران بکرێن و خاکی هەرێمی کوردستان لەلایەن وڵاتی تورکیاوە ببەزێندرێتن. سپاس بۆ ئێوەش.